سەدان چەکداری ئۆپۆزۆسیۆنی سوریا و بنەماڵەکانیان بە سواری ئوتوبوس لە غوتەی خۆرهەڵات ڕا یەکشەممە گوێزرانەوە، ئەمەش لە ئاکامی وتووێژی نێوان گروپەکانی جیهادی و ڕوسیا هات کە کۆتایی بە بۆمبارانی بێپسانەوە دێنێت، بۆتە هۆی کوژرانی زیاتر لە 1600 کەس، لە لایەکی دیکەشەوە کۆتایی بە دەورەدانی غوتەی خۆرهەڵات دێنێت کە لەوەتا 2013 ی زاینیەوە لە دەسەڵاتی گروپەکاندا بوو. پیاوێک بەسەرهاتی ژیانی خۆی لە غوتەی خۆرهەڵات دەگێڕێتەوە. ئێمە ئێستا گەیشتینە ئیدلیب لە غۆتەی ڕۆژهەڵاتەوە. ڕژێم لە ژێر بۆردومان و ئەشکەنجەدان و گەمارۆدان و برسیکردن دەربەدەری کردین. حەو ساڵە لە غۆتەی ڕۆژهەڵات گەمارۆی داوین. بەخوا مەگەر خوا بزانێ ژیانمان چۆن بەسەر بردووە. خوا مۆفەقیان نەکات. بۆردومانکردن لەسەرمان نەدەوەستا، نە بە شەو نە بە ڕۆژ. منداڵانیان برسی کرد، ژنانیان برسی کرد. نە پێداویستی پزیشکی هەبوون، نە خۆراک، نە ئاو. ماوەی دوو مانگە بەو دۆخە لەژێر زەمیندا ژیانمان بردۆتە سەر. باری تەندروستی هێندێک لەو مەدەنیانە لە ئاستێکی باشدا نییە. کاروانەکانی ئەمڕۆمان پێگەیشت لە ناوچە گوندیەکانی دەمشقەوە لە غۆتە، نزیکەی 22 حاڵەتی تیایاندایە کە باری تەندروستیان خراپە و بەپەلە بەرەو نەخۆشخانەکان ڕەوانە کران بە هەماهەنگی لە نیوان بەڕێوەبەرایەتی تەندروستی هەما و بەڕێوەبەرایەتی تەندروستی ئیدلب لەگەڵ ئەمبوڵانسەکانی کە لەلایەن ڕێکخراوەکانەوە دابین کراون. تەلەفیزیۆنی ئەلئەخباریە سەر بە حکوومەت هەندێک لەو تونێلانەی نیشاندا کە سەرهەڵداوان کەڵکیان لێ وەردەگرت و ئیدعاکرا کە هێندێکیان بۆ نەخۆشخانە و ئەوانی تریش بۆ شوێنی ئوتومبیل و ئامبوڵانس بەکاردەهاتن. بەڵام لە لایەکی دیکەوە ناکۆکی لە نێوان دوو گرووپی ئۆپۆزۆسیۆنی فەیلەق ئەلڕەحمان و جەیش ئەلئیسلام وای کرد لە 2016 وە شوێنی ژێر دەسەڵاتیان ببێت بە دوو بەش و ئەمەش سەرەنجام وای کرد هێرش بۆ گرتنەوەی ئەو شوێنە خێراتر بکرێت، وەک ڕێکخراوی چاودێری سوریا بۆ مافەکانی مرۆڤ گوتی. جەیشەلئیسلام یەکشەمە گوتی گروپی ئەوان بۆ بەشەکانی دیکەی ژێر کۆنترۆڵی ئۆپۆزۆسیۆن نایگوێزێتەوە و گروپەکانی دیکە لەگەڵ هاوپەیمانی حکومەتی سوریا واتە ڕوسیا لەسەری ڕێککەوتوون. بەڵام گوتەبێژی فەیلەق ئەلڕەحمان بنکە لە ئیستانبوڵ تاوانی ئەو پاشەکشەیەی خستە سەر گروپی جەیشەلئیسلام کە هەڵوێستی لاوازی گرتەبەر. ئەو گوتی، فەیلەقولڕەحمان لەو بەرانەی جەنگ خەنجەریان لە پشتەوەڕا لێدرا کە جەیشولئیسلام دەبوایە لەو شوێنانە بووبان.